سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست، ئەمڕۆ دکتۆرە شیران عەبدوڵام لەگەڵایە کە پسپۆڕی وردی هەیە لە نەخۆشی مێشک و دەماری مناڵانە، جا باسی ئەوە ئەکەین بزانین گەشکە لە مناڵا چۆنە، کەی دروست ئەبێ، جۆرەکانی چین، نیشانەکانی چین، ئایا هەموویان لەو بابەتەن کە لە هۆش خۆیان بچن یاخود ئەشێ مناڵێک گەشکەی هەبێ و بەڵام هۆشیشی هەبێ کە ئەم وردەکاریانە ئەمڕۆ هەمووی باس ئەکەین و شاڵا زانیاری زۆر وردتان ئەینێ. دکتۆرە بەخێر بێیت و بەخێرهاتنەوە دەکەین بۆ کوردستان بە شێوەیەکی هەمیشەیی شاڵا بێتە مایەی خزمەتێکی زۆر باشی مناڵانی کوردستان و سلێمانیش بە تایبەت. لە دوای ئەوەش پێمان بڵێی گەشکە خۆی پێناسەی چیە و گەشکەی مناڵ لەگەڵ گەورەیا فەرقی چیە؟ زۆر زۆر سوپاستان ئەکەم پێ خۆش حاڵم بەم دیدارە. بە شێوەیەکی گشتی ئێمە گەر باسی گەشکە بکەین لە مناڵانە لە تازەترین بەش دابەشکردن بۆ گەشکە لە دنیاە لە 2017 بووە کە classification ێکی تازە دانراوە بۆی کە گەشکە بەش کراوە بە چەند جۆرێکەوە گەشکەی عامی پێڵێن یەکێکیان کە بە گشتی مناڵەکە ئەوە زۆر باوە لە ناو خەڵکا، خەڵکی ئێمە هەمووی ئەوە شارەزایە لێی کە مناڵەکە چاوی ژوورەوژێرە بێ، دەست و قاچی ڕەقە بێ، حەرەکەی زۆر بە دەست و پێ ئەکات و ماوەیەک ئەخایەنێ هەتا مناڵەکە باشە بێت. یاخود ئەبێ ببرێتە خەستەخانە و لەوێ دەرمانی کتوپڕی بۆ بکرێ بۆی کە بەرەو باشی بڕوا. یەکێک لە جۆرەکانی تری پێ وترێ گەشکەی بەشی کە یەک بەشی جەستەی مناڵەکە حەرەکەی تیا دروست دەبێ یاخود مناڵەکە تەنها سەری ئەجوڵێنێ یا تەنها چاوی ئەجوڵێنێ بەڵام لە هەمان کاتا ئەو مناڵە لە هۆش خۆی نەچووە و بەشەکەی تر کە تێکەڵە لە هەردووکی کە جاری وا هەیە بە گەشکەیەکی جزئی دەست پێ ئەکات بەڵام بەردەوام ئەبێت و ئەبێ بە گەشکەیەکی گشتی کە هەموو جەستەیە گرێتەوە و بەو شێوەی کە باسمان کرد. و ئەگەر ئێمە بێینە سەر هۆکارەکانی گەشتە گەشکە. بەدەر لەوەی بچینە سەر هۆکارەکان بمبورە واتە گەشکە ئەشێ لە مناڵا ڕووبات و مناڵەکە هۆشیشی هەبێ واتە لە هۆش خۆی نەچووبێ؟ بەڵێ ئەوە یەکێکە لە گەشکە باوەکان ئەتوانین بڵێین کە. چۆنە ئەگەر ڕوونکردنەوەمان بێت بۆ دایکان بۆ نموونە بۆ نموونە دایکەکەیەت بۆ لات ئەڵێ مناڵەکەی من ماوەی چەند جارێک بینیومە کە تەنها یەک دەستی حەرەکەی پێ ئەکا بەس حەرەکەیەکی بەردەوام کە چواردەور بەلایانەوە شتێکی ئاسایی نییە. ئەمە زۆرە خایەنی ئەم جوڵە نائاساییە. بەپێی هۆکاری گەشکەکە زۆر ئەخایەنێ. جاری وا هەیە ئەم نەوعە گەشکەیە سەبەبەکەی بۆ نمونە نەخۆشیەکە لە ناو مێشکی مناڵەکەیە. بۆ نمونە ئەگەر خوانەکە گرێیەک هەبێ لە سەریا لە بەشێکی سەریا گرێکە هەیە تۆ گەشکەکە بڵێن ئەگەر لای چەپی گرێیەک هەبێ گەشکەکە لای ڕاست ئەبینیت کە دەستی ڕاستی مناڵەکە حەرەکەیەکی بەردەوام و بێ وەستان ئەکات پێی ئەوە یەکێکە لەو جۆرانەی کە بە جوزئی ئەبینرێت و ئەویش ئەو نەوعە گەشکەیەش ئەتوانین بڵێین لە گەشکە باشەکان نییە بڵێم وەڵا ئەویان لەوی تر باشترە لەبەرەوەی ئەوی جۆرەکەی تر دایک و باوکەکە تەبعەن زۆرە ترسن زۆر زۆر ئەکەونە حاڵەتێکی هیلاکی و ترسەوە بەهۆی ئەوەی کە مناڵەکە لە هۆش خۆی چووە گیانی ڕەق بووە دەست و پێی حەرەکەی زۆری پێ کردووە و پێیان ڕانەگیراوە بەس ئەم جۆرەی تریان دایک و باوکەکە لە ترسا ناژین بەڵام غەریب شتێکی نامۆشە بەلایانەوە کە ئەبینن شتێکی تازە لە جەستەی مناڵەکە دروست بووە و هەستیان پێ نەکردووە. واتە ئەشێ ئەو مناڵە قسە بکات و یاری بکات و بەڵام بەشێکی لەشی هەر بجوڵێ یاخود نەخێر هۆشیاریشی کەم ئەکات؟ هەردوو جۆرەکە ئەبینرێت جاری وا هەیە مناڵەکە نیواو نیو هۆشی هەیە ئەتوانێ مەسەلەن بۆ نمونە کە قسەی لەگەڵەکەی وەڵامێکی کورت باتەوە بەس لەوانەیە ناتەواو بێ وەڵامەکەی و لە عینەن لە هەمان کاتا حەرەکەی دەستەکەی بەردەوام بێت جاری وا هەیە بە تەواوەتی هۆشی هەیە جاری وا هەیە هۆشێکی کەمی هەیە بەڵام هەر ئەبینیت کە جوڵەی ئەو بەشەی گیانی بەردەوامە. باشە گەشکە باشی تیا نییە؟ گەشکەی باشیشمان هەیە بە تایبەتی لە مناڵانا کە یەکێکە لە باوترین گەشکەکان ئەویش بۆ نمونە گەشکەیە کە لەگەڵ تایا دروست دەبێت. باشە کەواتەوە هەرە بێوەیترین جۆری گەشکەیە؟ بڵێم هەرە بێوەیترین سەتی سەد نا لەبەرئەوەی گەشکەی تاش ئەگەر بۆ نمونە خۆی بۆچی پێ ئەوترێ لە هەمووی ئاساییترە و بێوەیترینە سەی سێ بۆ سەی پێنجی مناڵان لە دنیایا تووشی ئەم نەوعە گەش جۆرە گەشکەیە ئەبن و زۆری کاتەکان مناڵەکە تەمەنی لە شەش ساڵ گەورە شەش مانگ گەورەترە لە شەش ساڵ مناڵترە کە تووشی بووە. و گەشکەیەکە کە بۆ ماوەیەکی زۆر کورت ئەخایەنێ و خۆی ڕائەوەستێت. بەڵام بەهۆی تاوەیە. بەهۆی تاوەیە جاری وا هەیە دایک و باوکەکە هەستیان بە تاکە نەکردووە لەو بۆچی دەقەیە. ئەوە زۆر جار ئەبیستین ئەڵێ هەستیشم پێ نەکردووە تای هەبێ. هەستی پێ نەکردووە تای هەبووە لەبەرئەوەی زۆر جار گەشکەی تا لە تایەکی زۆر کەمیشا دروست دەبێت یەعنی مەرج نییە تاکە ببێ بە 40 بۆی مناڵەکە گەشکەی لێ بێت. بەڵێ کەواتە ڕێنمایی دایکان و باوکانەکەی کە دایم گەرمی پێویان هەبێت بەوەی کە ئەگەر هەستێکی کەمیشیان لا دروست بوو یەکسەر پلەی گەرمی مناڵەکە پێون. گەرمی پێو دائیمە بۆ مناڵی بچووک زۆر زۆر شتێکی مهمە و گەورەیە ئەبێ هەبێت لە ماڵە بەڵام ئەم گەرمی پێوانە نا ئەوەی کە تەنها ناوچەوانی مناڵەکە گەرمێکەیە پێوێت بەلایەنی کەمەوە ئەگەر نەتوانن دایک و باوکەکە لە کۆمیەوە گەرمێکەی بپێون لە ژێر باڵی داینێن. واتە ئەوان بەلای بەڕێزتەوە وردترە؟ وردترە لە سەتی سەد. ئەلکترۆنیەکان؟ لە ئەلکترۆنیەکان وردترە بە تایبەتی ئەگەر مناڵێک کە دایک و باوکێک ترسیان هەبێ مناڵەکەیان جارێک تووشی گەشکەی تا بووە ئەو دایک و باوکە زۆر کات کە ئەو مناڵە تووشی ڤایرۆسێکی ئاساییە بێت سکچوونێکە، تایەکە، هەڵامەتێکە، دایک و باوکەکە لە ترسا ئەژین. لە جیاتیەوەی لەو ترسەیا خۆیان بهێڵنەوە، زوو زوو ڕۆژانە دەرەجەی پێوانەی گەرمی بزانن چەنە و یەک یەک کێشە هەیە لە لەم جۆری گەشکەی تایە جاری وا هەیە دەرەجەی گەرمی پێوی گەرمی لەشی منداڵەکە گەشتووەتە 37.9 گەشکەکە دروست بووە. یەعنی لە 37 point نۆیا وەکو ئێمە دکتۆری منداڵان من خۆم حەز ناکەم دەرمانی تا بەم لەو دەرەجە کەمەیە بەڵام لە گەشکەی تایە ئەو مناڵانەی معرەزن بووی لەبەرەوەی بەپێی لێکۆڵینەوەکان زۆر جار لە ناو کەسوکاری ئەو مناڵەیە دایک باوک پور کەسێک لە ماڵەکە لە مناڵیا هەیبووە ئەو حاڵەتە یانی وراسە دەورە بینێ لەو مەسەلەیە کە نەقڵە بێ بۆ مناڵەکە. باشە زۆر جار دایکان و باوکان ئەو پرسیارە ئەکەن بۆچی مناڵەکەی من بە تا توشی گەشکە ئەبێ یەکێکی تر توش نابێ ئەمە یەک دووەمینیش زۆر جار مناڵی زۆر ساوای دوو مانگ و سێ مانگە بینین ئەڵێ هێناومە لەبەرئەوی ترساوم توشی گەشکە بێت بەهۆی تایەکەوە. هۆکا وەکو وتمان هۆکاری بۆماوەیی یەکێکە لە هۆکارەکانی واتە لە گەشتەی خێزانا هەبووبێ؟ لە خێزانا هەبووە زۆری دایک و باوکەکان هەیان بووە جاری وا هەیە بیریان نەماوە یان کەسوکارەکان ئەو گەشکەیان بە گەشکەیەکی زۆر خراپ دانەناوە لە کاتی خۆیا بۆیە یەک جار بووە و تێپەڕیوە ڕووی نەیاوەتەوە بەڵام مناڵی دوو سێ مانگ بە تای ئاسایی تووشی گەشکە نابێت. هیچ مناڵێک بە تای ئاسایی شەرت نییە تووشی گەشکە بێت. واتە پێویست ناکا هەموو کەس مەترسی ئەوە لە خۆیا بەدی کا کە مناڵەکەی تووشی حاڵەتێکی وا بێت. وەکو وتمان سەی سێ بۆ سەی پێنجی مناڵان کە تایان هەبێ کە تایان ئەشێ تووش هەبێ بن. لەوانەیە تووشی گەشکە بن. باش جۆرەکانی تری گەشکە کە بەڕێزت بەلاتەوە گرنگ بێ باسی بکەن بۆ دایکان و باوکان جگە لە گەشکەی تا چییە؟ جۆرەکانی گەشکە بە پێی تەمەنی مناڵ دەتوانین جیاکەینەوە تەمەنی مناڵی ساوا مناڵێک مناڵ هەیە ئەم ڕۆژێک یەک ڕۆژە تەمەنی بۆ مانگێک ئەتوانین ئەوە بە جۆرێک لە جۆرەکانی گەشکە جیاکەینەوە ئەوە چەند جۆرێک تا گەشکە هەیە گەشکەکانیش ئەویش بە هەمان شێوە جیا کراونەتەوە چەندانەیەکی هەیە کە گەشکە باشەکانن بە دەرمانێکی کەم ئەتوانی چارەسەری بکرێ و مناڵەکە کە تەمەنی گەورە ئەبێت تێیەپەڕێنێ بەبێ ئەوەی زەرەر لە مێشکی بات. چونکە ئەمە وەکو ئەڵێ خاڵێکی زۆر گرنگە کە دایک و باوکان بزانن هەموو گەشکەیەک نابێ بە سەبەبی ئەوەی کە مناڵەکەی لە نموو دواکەوێت خاص بە تایبەتی ئەگەر زوو چارەسەر بکرێت ئەگەر زوو بزانرێت چ نەوعێک گەشکەیەکە ئەوە جۆری یەکەمیانە تا تەمەنی مانگ جۆرێکی تری گەشکە هەیە کە زۆر باوە ئەتوانم بڵێم کە دایک و باوکانی زۆرە ترسن لێ لە سەروو تەمەنی سێ مانگەوە دەست پێەکە ئەو ئەو جۆرە گەشکەیەیان ئەویش ئەتوانرێ بە چەند بەشێکەوە جیاکرێتەوە بەس بەداخەوە ئەو نەوعە گەشکەیەیان کە زۆر دووبارەش ئەبێتەوە جاری وا هەیە ئەوەیان زەرەر زیاتر لە مناڵەکە ئەیات. مەبەستت گەشکەی سەلامە ئەوەی کە. گەشکەی سەلام ئێستا وابزانم ناوەکەش گۆڕراوە ناویان پێوترێ infantile spasm کە مناڵەکە گیانی چەند جوڵەیەکی پێکا حەرەکەیەکە کە دەستی بەرەو دەرەوە درێژەکا و ڕەقە بێ دەستی و و دووبارە ئەبێتەوە ئەم گەشکەیە ینی ئەم گەشکەیە ناتوانرێ بە گەشکە بڵێ ئاسایەکان و سادەکان دابنرێت و چارەسەری درێژخایەنی پێویستە و زۆری زۆر جاریش. بەداخەوە ئەبێت بەوەی کە نمووی مێشکی مناڵەکە عەزێت بات لەو تەمەنەیە. کوشندە نییە بە تایبەتی ئەگەر سەبەبەکەی بە هۆکارێکەوە نەبووبێت کە بۆ نمونە نەزیفێک خوێنبەربوونێ لە مێشکی مناڵەکە بووبێ، گرێیەک هەبووبێت یا ئەو جۆرە نەخۆشیە بۆ ماوەیە قورسانەی کە لە مێشکی مناڵانا دروست دەبێت ئەوە بووبێت بە هۆکاری دروستبوونی گەشکەکە. جۆرەکانی تری گەشکە لە تەمەنی ئەتوانین بڵێم جای کەینەوە نزیکی سەرو ساڵ بۆ دو ساڵ و بەرەو ژوور ئەویش بە چەند شێوەیەکی تر جیا ئەکرێتەوە ئەوانش بە هەمان شێوە جۆریان هەیە کە باش ئەتوانرێت چارەسەر بکرێن و بە دەرمانێک یان بە دوو دەرمان تەواو کۆنترۆڵ ئەبێ بێ ئەوەی زەرەر لە مێشکی مناڵەکە بات. با بێینە سەر چارەسەری گەشکە، لە گەشکەی تاوە دەست پێ بکەین، ئایا پێویست بە چارەسەری بەردەوام و هەمیشەیی و چەند ساڵێک ئەکا یاخود نا؟ و ئەو جۆرانەی تری گەشکە کە پێویست بە چارەسەرەکە ئایا هیچ ئومێدێک هەیە کە لە ماوەیەک لە ماوەکانی ژیانی ئەم مناڵە بکرێ هەموو چارەسەرەکان بە تەواوی بوەستێنین یاخود نا؟ بەڵێ بە نیسبەت گەشکەی تاوە، گەشکەی تا وەکو وتمان لە جۆرە باشەکانە. هیچ دەرمانێک بەداخەوە ئێستا لە دنیاە زۆر زۆر قسە لەسەر ئەو بابەتە کراوە، هیچ دەرمانێ نییە تۆ بتانی بیەی بە مناڵەکە ڕێگر بی لە دروستبوونی گەشکەکە. تەنها ئەوەی کە چاودێری مناڵەکە ئەکرێت کە نەخۆش ئەبێت، تای ئەبێت و زوو سەردانی پزیشک بکا دایکەکە و کۆڵێ بەردەوام چاوی لەسەری بێت. و پێشتر باسە کرا ئەیان وت مەسەلەن دەرمانی دازیپام کە پێش ئەوەی تای لێ بێ یەکسەر بەکاری بێنی بەس ئەوەش مەنع نییە بەڵام من خۆم بۆ نەخۆشەکانی تا ئێستا هەموویم بینیوە دائیمە دەرمانێکیان ئەیەمێ بۆ کاتی کتوپڕ بۆی دایک و باوکەکە لەو ترسایان نەمێننەوە کە گەشکەکە ڕۆیات و زوو گەشکەکە ڕاوەستێنن. ئیتر بە چەند جۆرێکی هەیە ئەو دەرمانانەش یەکێکیان ئەتوانرێ وەکو تیوبێکە وەکو چۆن تەحامیل بەکارەهێنرێت ئەوە بەکاربهێنرێ جۆرێکی تر هەیە لە ڕێگەی لوتەوە بەکارەهێنرێت و دایک و باوکەکە ئەبێ فێر بکرێن چۆن چۆنی ئەم مادەیە بەکاربێن و لە کاتی پێویستە لە کاتی پێویستە لە دوای دقەیەک دوو دقە لە تێپەڕبوونی گەشکەکە بەکاری بێنن. بەس بە نیسبەت جۆرەکانی تری گەشکەوە کە ئێمە سەتی سەد تەئکید بووین خاسەتەن کە تەختیتمان کرد بۆ مێشکی مناڵەکە هێڵکاری مێشکی بۆ کرا و جۆری گەشکەکەمان لە هێڵکاریەکە جوان جیا کردەوە چکە بەپێی ئەوەش جارێکی تر دابەشبوونێکی تر دروست دەبێتەوە لە بۆی چارەسەرەکە بگۆڕیت کە لەوەیە سەتی سەد تەئکید بووین دەرمان دەست پێکرێت یەکەم چارەسەر دەرمانە بە شێوەیەکی گشتی تا ئێستا نزیکەی 20 بۆ 25 دەرمانێک هەیە کە بۆ گەشکە بەکارەهێنرێت لەوە زیاتر نییە خاستەن لە مناڵە هەمووشی ڕێگە پێیراو نییە. ئەبێ پزیشکی پسپۆڕیش بینوسێ. ئەبێ پزیشکی پسپۆڕ بێ، ئەبێ بەپێی تەمەن و بەپێی کێشی مناڵەکە دەرمانەکە بەکار بهێنرێت و هێواش هێواش بەرز کرێتەوە. با پرسیارێک بکەم پسپۆڕیەکەی بەڕێزت بەداخەوە تا ئێستا نەمان بووە بەر لە هاتنەوەی بەڕێزت لەبەرئەوە بەشێکی زۆری مناڵان لای پزیشکی مێشک و دەماری گەورە چارەسەریان وەرگرتووە یەکەم تا چەند لەگەڵ ئەم بابەتەی دووهەم چی بە خەڵک هەڵێی ئیتر کە بەڕێزت وەکو پسپۆڕی ئەو بابەتە لێرەیت؟ تەبعەن من لێرەوە سوپاسی هەموو ئەو دکتۆرانەی مێشک و دەماری گەورە ئەکەم چونکە تا ئێستا ئەوەی من بزانم دکتۆری مێشک و دەماری گەورە جوهدێکی زۆریان لەسەر خۆیان دروست کردووە کە ئەو ئیشە ئەکەن لەبەرەوەی چارە نەبووە ینی تا ئێستا خەڵک ڕێگایەکی تری نەبووە بیگرێتە بەر و ئەو دکتۆرانە و کۆڵێ من سوپاسیانەکەم لێرەوە کە ئەو ئیشیان کردووە بەڵام مێشک و دەماری مناڵ زۆر زۆر شتێکی تایبەتە یعنی بەڕاستی هەتا هەموو دکتۆرێکی مێشک و دەماری مناڵیش لە هەموو شتێکا شارەزایی نییە بۆیە من ئامۆژگاریم ئەوەیە کە هەر کەسێک پێویستیەکی هەبێت نەخۆشیێکی وای ترسێکی هەبێت لەسەر مناڵەکەی لەمەولا من ئامادەم و حەزیژەکەم تیمێک دروستکەم بە پێی توانا لەگەڵ دکتۆرەکانی مناڵانی سلێمانی کە بتوانین بەیەکەوە ئەو بەشە توزێ ببوژێنینەوە توزێ ئیشی لەسەر کەین بۆی کە بتوانین لەمەولا نەخۆشەکانمان نەنێرینە بەلایەنی کەمەوە دەرەوەی وڵات چونکە زۆریان ئەڕۆشن ئەڕۆنە دەرەوە. باشە کۆتا پرسیارم با ئەوە بێت خواردن دەوری هەیە هیچ ڕۆڵێکی هەیە لەوایە کە گەشکەی مناڵ کەم بکاتەوە بە تایبەت ئەو گەشکانەی کە درێژخایەن و گەشکەی تانین؟ بەڵێ خواردن بڵێم خواردن بە شێوەیەکی موباشر و تەسیری ڕێگەی لە گەشکە بگرێ نا بەڵام چەند جۆرێکی گەشکە هەیە لە مناڵە کە ئەبێ بە درێژخایەن و کە هەموو گەشکەیە کە لە دوو دەرمانە زیاتر بۆ بەکارهێنا پێی ئەوترێ ئەو گەشکانەی کە بەرامبەر دەرمان مقاومەیان دروست کردووە resistance یان هەیە یانی ئەوە لە هەموو دنیای وای پێ ئەوترێ بۆی چارەسەرێکی تر بگریتە بەر بۆی بتانی ئەم گەشکەیە ڕێگری لێ بکەی ئەو جۆری ئسلوبی خواردنی کە پێوترێ کیتۆ خۆی ئەوە کاتی خۆی لە بڵێم پێش چەند ساڵ ساڵێک ئەو کیتۆ بۆ بەکارهاتووە بوو کە چارەسەرکردنی گەشکە و سەرکەوتوو بوون تایە. چەند جۆرێکی گەشکە هەیە کە بەوە بەو ڕێگەیە بە تایبەتی ئیسیفادەیەکی زۆر زۆر باشەکەن تەبعەن ئەو ڕێگەیە بۆ دایک و باوک زۆر زەحمەتە کردنی کیتۆیەک خواردنی کیتۆ بی بە مناڵ کە هیچ بە هیچ خۆی بۆ گەورەش زەحمەتە بەس ئێمەی گەورە بۆ بۆ کۆڵێ خۆمان بڕیارمان ناوە بڕیارێکمان ناوە ئەمانەوێت کیتۆ بکەین بۆی کە ژیانێکی تەندروست هەبێ یان لەبەر چەند هۆکارێکی تر بەس دایک و باوکێک بتوانن بە تایبەتی مناڵەکەیان بەس خواردنی کیتۆی بەنێ زەحمەتە بەڵام جاری واش هەیە هیچ ڕێگەچارەیەکی تر نییە و ئەوە تەنها ڕێگەچارەیە بۆیە بەڕای من ئەو ئەو نەخۆشانەی کە لە دوو دەرمانیان زیاتر هەیە بەلایەنی کەمەوە ئەبێت چەند مانگێک کیتۆیان لەسەر تاقی بکرێتەوە بۆی بزانرێت سوودی هەیە یان نا. زۆر باشە دکتۆرە شیران سپاسی بەڕێز دەکەین بۆ ئەم بابەتەوە بۆ ئامادەبوونی بەڕێزت بێگومان ئینشاڵا بەرنامەیەکی تری تێر و تەسەل ئەکەین لەسەر چۆنێتی ئەنجامدانی هێڵکاری مێشک لە مناڵانا بۆی کە کار ئاسانتر بێت بۆ دایکان و باوکان ئەگەر پێویستیان بەوە بوو زۆر ترسیان نەبێت دەستخۆشی بۆ بەڕێزت زۆر زۆر سپاستان ئومێدی تەندروستی و سەلامەتی بۆ هەموو لایەکتان و خواتان لەگەڵ.